هۆڕێ بواری بێواری ئۆقرەنەدی و شۆڕە سواری دڵخەمباری نیشتمانی ئاگر و خوێن ئەی پێشمەرگە هۆبازەکەی سەربازەکەی خاکی پڕخوێن لووتکەی سەربەرز مەکۆی قەڵاو و مان و بەرخۆدان ئەی پێشمەرگە هۆڕاوەسا و سەربەز نەبەز وەک ئارارات وەکو قەندیل وەک کێلەشین وەک چلچەمە و وەک کۆساڵان وەکو شاهۆی مەکۆی شۆڕش وەک داڵاهۆ باڵات بەرز و پشتە چەما و ئەی پێشمەرگە هۆ دڕکەکەی چاوی دوژمن بەری باڵخی داری کۆماڵ مێژووی خەباتی ئەو خاکە ئەی پێشمەرگە